سڵاو هاوڕێ ئەم کاتتان باش گەڕاین لەلاتەن لە ڤیدیۆیەکی تری هەر ئەکاونتی ڕۆتۆوەرلد کافەکەمان ئەمە دوونێ لە سکوادەکەمان هازار دەکیمان پاک کرد لە پاکێکی حەفتنیوی بەڕاستی ئەو زۆر شتێکی باشە بۆ سکوادەکەمان ڕوو باسی چەند شتێکی لەسەر مۆدی وەرکافەکە لەسەر سکوادەکەمان و هەروە چەند ڤیدیۆیەکی گەیم پلەیکان پێی پیشان دەدەین کە کردمانە لە ئۆنلاین تۆرنەمنتەکە و هەروەها چەند شتێکی تریش باسەکەین لە بۆ یارمەتیدانێک بۆ ئێوە بۆ ئەوانەی کە دەیانەوێت سکوادێکی زۆر باشیانە بێت لە وەرکاپ. بەڕاستی من لەو چەند یارییەکی کردمە لە وەرکاپ هەست دەکەم بەڕاستی گەیم پلەیەکی زۆر فەرقی هەیە لەگەڵ هەروەها شانسی پاکردنی لاعبەکان زۆر زۆرە. ئەمە شتێکی پێشبینی کراوە و هەر دەبێ وا بە چونکە پاکەکان هەموو ئەنتری لە بڵێن هەر دەبێت یاریزانی باش بۆ لە پاکەکان بۆ ینی وا هەندێک کەس لە گروپەکان یان لە فەیسبوک لە جیانە لە تویتەر باسی ئەو دەکاتەوە ناخۆش بووە یاریکە یان گوێن ئاسانی هەموو کەسێک توانکە سکوادی باشێ بێت. ئەمە شتێکی ئاساییە چونکە تۆ ناتوانین مارکێتی ناو نییە و هەموو شتەکە ئەنتری لە بڵن بۆ دەبێت ئەوها بێ یان هەر دەبێت یاریزانی باش بۆ دەبکێت و ئایکۆنێکی دەداتێت تەقریبا هەر بە بەلاش دەداتێت لە یەکەمەکانەوە لێرای گۆڵێکی جوانەوە بەلاشە دەبکرد نا ئەوە یەکەکان جوان بەلاکەێت وەکوتم یانی هەر دەبێ ئەوها بێ هێشتا زۆربەی گروپەکە گروپە کوردێکی خۆمان گروپە عەرەبەکان سینگازی ئینگلیزی هەر بڕۆێناوی دەنوشێ دیستان ماڵدۆی بۆ دەستووە دەنوشێ یاریزانی بەخۆستی بۆ دەستووە تێلێ بۆ دەستووە مارادۆنا رۆنالدۆ بەراگیری هەموو ئەوانیان بۆ دەستووە ئاشتێکی زۆر ئاساییە هەروەها یوتیوبەرەکانی جرە کەمتە بکەن بەڕاستی ئەوانی کە دەستنیان نەکردووە هەموو یوتیوبەری وا هەیە کە تەقریبەن هەموو یاریزانەکانی تا ئێستا پاش کردووە گەیم پلەیەکی وەرکاپی بە من ناتوانم بڵێم خۆشکە ئەو دەکاتە بەست ڕای خۆم بەڵام معقول ترێ لە هی ئۆتمەتی بەسێک مشکلە هەیە بەسیزامم بەلاکە دەبکرد بەوەی فوتیش ناگەنتووە بەسیزامم گۆڵی کرد بەڕاستی یەک مشکلی ماوە جارێ ئەوی هێشتا دەوری هەیە لە یاریەکە وەک ئێستا ببینین گۆڵ کەسە کرد بە هەمان هێزمە بە هەمان هێزمە دوای ئەوە بە شێوەیەکی نازانم یعنی لەوانەیە خەتا منیش بێ بەڵام من تاوە تەسەوەڕم کرد هێشتا هەر گلیچێکی پێشتر بێ لەمەیان ئەمە یاریەکی ترە یاریەکی ترمان کرد ئێرە گۆڵێک لە پاش بووین تەعادلەکە ماینەوە بەڕاستی ئەنیمەیشنەکان لەگەڵ جمهور دەنگەکان بردنەوە کەسکە و کاتێککە کەسان دەبێەوە هەموو شتەکانی بەڕاستی زۆر زۆر فەرقی هەیە زۆر زۆر فەرقی هەیە یعنی کام چیزێکی کە وەرکاپ کەس عالەم پیشان بدە بۆیە زیاتر کەم پۆشە هەموو شتێک ئەوە نییە یعنی کە وەک ئۆلتمەت تیم زۆر زۆر جددیار بێ بەڵام پۆشە ئەلتۆ یعنی وەک ناو جەوی کە ئەس عالەم دی چیزێکی دەبینی وەک ئەوەی کە خۆتم کە ئەس عالەم یاریە بوو بەڕاستی ئەوە ڕای منە لەسەر ئەو وەرکاپە ئێستا دوای ئەو ڤیدیۆ گەیم پلەیەکە هەندێک شتەکان بەباس دەکەم کە چۆن بتوانیت پێلێ مارادۆنا ڕۆنالدۆ نازاریۆ هەر ئایکۆرەکەتەوێ لەناو سکوادەکەت بێ بەس بەڵام تەنها یەکی پێوان ئەوەش لەوانەیە زۆر بەسان ئەو شتە بزانن یعنی دیتو بتان لە ئینگلیزی ئەم جارن بە کوردی وەتان باس بکەم باشم گۆڵە ئەوان لە بەستە بۆتین پلەی ئێستا دەڕۆی ناو سکوادەکەمان ئێستا بۆوازم گەڕاینەوە ئەم جارە لە گەیم پلەی تەواو بووین ئێستا دێنێ ناو سکوادەکەم دەچ باس دەکەم ئێستا سکوادەکە بە کورتی و باسی ئەو شێوەیە کرد کە چۆن ئەو ئایکۆنێک کە خۆت دەتەوێ بەدەستی بهێنی لە ئەم لەم بەشە نوێی فیفا کە فیفا وەرکاپە سکوادەکەمان ئێستا بوای لێهاتووە
رينا غوتشي، اما بيريرا، بلانك، كريستنسن، انتونيس، دفاع انتونيس يعني كمي باش يعني من باشا ام دو سنتر باكش اي بي اي بي تو اني بلام ليف باك كمان باش يعني نا عندك كان سيدي انتوليسون دانا براسي ستاتكاني زور زور باشن ساولي ستاتكاني تاراديك يعني مقبولن اوزيليش اوزيل بابي ريتينغ باشا بلام بياري كتن براسي بدلم يويس كم باش نيو مشكلة شي لا ويك فوتاكي هايتي و وركي تكاني شي زور زور كما ميديوم لو يعني او بر الوركي تي باش نيو بو يعني زاني كي كام يان سي ام وهروا هازارد ماني كبو ما درش براسي دياري كبني زور باشا وركي تكاني شي زور زور باشن هاي ميديوم بوس كام بيرفكتا استاتكاني لا كازيتيش تاراديك باش مش ليلة والفوتكيات كسير بلان وات اسيل نكر دوكا نتواني باباشي يعني في الفين واروا ميروسلاف كلوزة ميروسلاف كلوزش باشا بلان ستامينيكي براستي زور زور خراف ستامينيكي بزو زور زو ما عندو دبيو دبيت بزو ترين كات هاريكين يان بس هاري كين معنى بيريسيش هندك جار لجي ساول دين لنا هاري كين ايش ما مدرش لفاك تلقل قوزة ومعنى اوانش معنى تفيلة كانا اما ما باسكر استاوز باسي ايكو چونتي بدا سنين ايكونا كان معنى كامو كسي كي كم جار اكام تكنو يكاتوا ستارتر باكي ورقريب كام سال براستي شانسي ناو ستارتر باكيان زور زور كردوا همو ستارتر باكي او توانایی تی داره که بتوانه سکوی بلدینگی ایکونه که تاو که دوانی هری کلکتن زیادتر ل 5-6 اکانتی هبه ده توانی تا 16 اکانتی دروس بکنی لهمو پلیستیشنه لهر اکانت چوار کلب ده توانی چوار جا کلب اکت راشکه هوا ده توانی بیت نو ام اکانتا ستارتر پاکتا که توا لعی باش دو درسو مثلا صدفه میسید با میسید با درسو با اکاونت بردهام با اگر با درسو مشکلی نی اول عبانی با درسی بی خنام ام سکابلدی ایکونه لن سکابلدی ایکونه پیله مارادونا رونالدو ماتایز یک لمانت با درسو یک لباشکان زور باشکان با درسو بردهام بلا سر اکاونت بی که او اکاونتی که ورد کای پیش او یک سودیشی با در بی کاتی او که ورد که ام تاریخی اکاونت که دوری هی با اوکات هم زوري يا ريكان لأكاونت كيا بو هر دولا وسودي هي بو درنا شو تخط برو ديليت كلاب كا كلاب كي نو داني دوباره نفس الشيء دوباره كوا بو درنا شو دي سان دوباره كوا تشوار جار بابراين د اكاونت هي تشوار جار اند تشيل باكي ايكون كيا ايكون كان عدد يعني كم هيس فرصتك نيه كا ديكك ل باقوات باقوات كان بو درنا اول شي يعني نازاني چون اكاونت كا يعني هر مشكلة كي يتواني تيمبل لأمن لبوك لهر جيك نتوانم يارمتي دم وهر وها اواني كم دانيو ابغريد اكام بكنو تينا اغن لموضوع اكا چونه يوروب ابغريد بو اواني كتشكلان اوروبية يوروب ابغريد كن او لعب زياداني كي هي انا سودي باش بان سنترال امريكا افريكا ايجيا مدنش كا يا ديزاني وين نونيا هش بي ناويا للسوبر ستار زياتر زحمه تبقى اساسيه هاي تركي هسه بزاني قال اللاعب ما نبي اللي فيش ثاني كي يكين زحمه الشاي ما عندي ار اللي فيش ثاني داني تاخير كين اللي يوروبا كبزاني شي ما بقدر اشي ادم ملانا شو اسوي كين كي يجري كي يكين مانه که من پیشتیم انتونیس با تکیم بگلمه هم باش کنم شده که باش من بادر تو دسته سکاده که زیاده کنم بس وقت تخت کرنه ولی پیشه ولی کنم صاف بزنانی شده که باش من بادر چلم فاکی هسته لعبی اور پی دراته بلام اکید نیه که سروش تاویه کن بورده یا خود بورد نیه استاد لپش تنم پاکه که اینو لپاشم پاکه ویدیو کتا اوکی اگر بدون تنم ویدیو کشوری بود تنم بو اول لایک کنم اگر بو زیادتر
لەسەر لە یوتیوبەکەی ئێمە و ڤیدیۆکانمان بۆتان بێ و سبسکرایبێکمان بکەن. پادکەشتمان کردەوە باش بوو، زۆر باش بوو، بۆرد بوو. هەر سێ لایەکەکە 81 و زیاترن، زۆر زۆر باشە. پورتغال سی بی پێ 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 بەڵێ پێ پێ 88مان بۆ دەرچوو. بەڕاستی زیادکردنێکی یەکجاری زۆر باشە، وەکوتم ئەم یوروپا بگرێت، ساود ئەمریکا بگرێتە، بەڕاستی زۆر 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 باشن، زۆر زۆر سوودیشانێ. ئۆلیڤیا جیرو و سیمی دۆش ئەتوانین لە لێخباک داینێن. ئەمە کۆتایی ڤیدیۆکەی، هەر شتێکتان ئەتوانین لە کۆمێنت و لە فەیسبووکیان لە هەر شوێنێک پێمان بڵێن. تا کاتێکی تر، خواهافیز.